سلاوتان لێ بێ چۆنە لە ڤیدیۆم ڕۆما باسی خواردنێک ئێرانیتان بۆکەم زۆر زۆر خۆشە کە ناوی دیزیە. پێویستمان بە یەک قاپی ماست نۆک هەیە، یەک ڕۆعبە بە کیلۆ گۆشتی بەرخ ئەگەر ئێسقان بێ باشترە، و دوو پارچە دووک بەکارێنین، یەک پەتاتە و یەک تەماتە، یەک پیاز، یەک کەوچکوونی وی چێشت، دۆشایی تەماتە، سرکی ترێ بەکارێنم بۆ ناو گۆشتەکە، زووتر ئەقڵەت و تامیشی زۆر زۆر خۆشترەکەت. و بەهارات عادەتەن ئەتوان بە ئارزی خۆتان تێیگەن، بەڵام من یەک کەوچکوونی وی چا کەبابە بەکارهێنم، یەک کەوچکی چا تێکەڵە و یەک کەم بیبەری ڕەش، و خوێکەشم یەک کەوچکی قاوەیە. ئەتوان خۆتان بپی ویستی خۆتان، و منیش لێی ئەخۆم شەر نییە ئەو خۆیە مەزبووت بێت، بەڵام عادەتەن مەزبووتە، ئیتر هەستانی بۆ توانن خۆتان زیاو کەمیکەن. ئێستا دەسەکەین بە دروستکردنەکەی سەرەتام ئەو دوو پارچە چوری کە دام نابوو، یەک کەم زیتم کردوتە ناو بنی مەنجەڵەکەەوە زۆر زۆر کەمە، کەوچکێکی چێشتیش نابێت، میتی ئەکەین یەک تۆز ئەمە چوریایەوە، گۆشتەکەشی تێیەکەین لەگەڵ پیازەکەیە. ئێستا گردەکەت بن دوو پارچە چوریەکەمان بە تەواتی ڕۆنیاوەتەوە، سەرەتا پیازەکەی تێیەکەم، یەک کەم پیازەکە ئەم دیودیوەکەم، ئەو چوریە ئەگەر حەستان لی نەبوو توانن تێشینەکەن، زۆر زۆر ئاسایە، بەس تەئکید بنەوەی کە تامی چێشتەکە وا خۆشە. ئێستا گۆشتەکەش می تێیەکەم، وەکوتم من کەمێک سرکی ترێ بەکارهێنم. ئێستا گۆشتەکەمان جێ ئەهێڵین بە ئاگرێکی هێواش با بۆ خۆی بکڵێت تانی وەکوڵە بێت. ئێستا گردەکەت بن گۆشتەکەمان ئاوی زۆر تیا نەماوە، و زۆر زۆریشی نەماوە بکڵێت. ئەو نۆکەی کە حازرمان کردبوو شۆردومان تۆجوان، من کەمێک لە ئاوا و تەقریبان دو سااعت، بەڵام ئەگەر زیاتر لە ئاوا بێ باشترە. ئەویش ئەەکەمە ناوی دوو پەرداغ ئاوی گرمی تێیەکەم، جێ هێڵین تا ئاویش ڕقڵێت. دوای ئەوەی نۆکو گۆشتەکەمان کوڵاتە ئەن نۆکەکە بە تەواتی نەکوڵاوە، چۆن گۆشتەکە نیوەکۆڵ بوون جا نۆکەکەم تێکرد، نۆکەکەش نیوەکۆڵ بووە. ئێستا پەتاتە و تەماتە و دۆشا و حوشتەکەی هەمووی تێیەکەم بەهارات، و هەمووی ئەەکەمە ناوی. ئیتر ئەم جاریان وازی لێنم هەتاکو بە تەواتی هەموو شتەکان ئەکوڵێ و خەستە بێتەوە. ئەمەش بەهارات و شتەکەم، شەوەکەشی تێکەم، و ئەگەر ئاوی ویست ئاوی کی تێکین، بەڵام هەتاکو خەز بێ خۆشترە.
وكو بينن خواردنا كمان حاضر بوا زور خستو خالا زور زور تامي خوشا بجدي بوني كي سبلا ما دسكم بخوارني اتوانن با كوليري جيرمو بيخون اشتوانن با برنجو بيخون من خون برنجي بلاي بوليانيم عافيت من بيت يوا دارمي مشتاقي كانو زور بتاما ولايك وسبسكرايب تام بيرناسيت.